شەوی ڕابردوو لە بەشێک لە دەزگاکانی ڕاگەیاندن هەروەها تۆڕە کۆمەڵایەتیەکان گرتە ڤیدیۆیەک بڵاوکراوەتەوە کە چەند کەسێک لە بەردەم ATM ێکدا وا پێدەچێت کە سەرقاڵی کۆکردنەوەی پارە بن کە با بردوویەتی. ئێرە بەردەم ئەو ATM ەیە کە لە پارێزگای هەڵەبجە لە جووتسایدی حەمەوغان دانراوە. ATM ەکە نوێیە و قسەمان لەگەڵ وتەبێژی پۆلیسی هەڵەبجەدا کردەوە بە ئێمەی وت کە هەتاوەکو ئێستا هیچ سکاڵایەک لەلایەن بانکەکەوە یاخود لەلایەن هەژماری منەوە تۆمار نەکراوە. ATM ەکە هی بانکی ئارتی بانکە. ئەو بە ئێمەی وت کە پەیوەندیمان بە خودی بانکەکە هەروەها ئەو کەسەشەوە کردووە کە لە پارێزگای هەڵەبجەدا کارەکانیان بۆ ڕادەپەڕێنێت، بەڵام وەڵامی تەلەفۆنەکانیان نەداوینەتەوە، بۆیە ئێمەش زانیارێکی زۆرمان لەسەری نییە، بەڵام ئەوەی هەیە گومان دەکەین کە تیمی هەژماری من یاخود تیمی بانکەکە خۆیان بووبێتن ویستبێتیان ATM ەکە active کەن بۆ ئەوەی لە کاتی هاتنی مووچەی ئەم مانگەدا فەرمانبەرانی هەڵەبجە بتوانن لەم ATM ەشدا مووچەکانیان وەربگرن و لەو کاتەدا بایەک هەڵی کردووە و پارەکانیان با بردبێتی، بەڵام هەتاوەکو ئێستا ئەوەی هەیە هیچ سکاڵایەک نە لەلایەن تیمی هەژماری منەوە نە لەلایەن بانکەکەشەوە لای پۆلیسی هەڵەبجە لەسەر ونبوونی پارە یاخود برانی پارە یان کۆکردنەوەی پارە لەلایەن خەڵکیەوە تۆمار نەکراوە و ئەمە زانیاریەکان بوون لەسەر ئەو گرتە ڤیدیۆیەی کە شەوی ڕابردوو لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوکرایەوە.